پارێزگای سلێمانی کێبرکێکی توند هەیە لە پارێزگای سلێمانی. ژمارەیەکی زۆر لە بەربژێری حیزب و هاوپەیمانێتیەکان و بەربژێری سەربەخۆش لە پارێزگای سلێمانی هەیە کێبرکێکن بۆ ئەوەی کورسیەک لەو 18 کورسیە پارێزگای سلێمانی بەدەست بێنن. من پێم خۆش بۆ ئەمڕۆ لەگەڵ بەربژێرێکی سەربەخۆ قسە بکەم بەڕێز دکتۆر ڕێبوارکەریم، بەربژێری ژمارە 22 لە بازنی یەکی سلێمانی لەگەڵمە. دکتۆر، زۆر بەخێر بێیت. زۆر سوپاس دکتۆر. بۆ خۆت بەربژێر کردەوە، بۆ جارێکی تر خۆت بەربژێر کردەوە؟ لە کاتێکدا جەناب دیکێک بوو لە ماوەی ڕابردوو و هەمیشە ڕەخنەی ئەوە تاناگر کە لە دەسەڵات کە ڕێگە چۆن ناکەن بۆ خەڵکی دیکە تامردن لەسەر کورسیەکان نەمێننەوە، نایڵن گەنج بێتە پێشەوە. بۆ جارێکی تر خۆ بەربژێر کردەوە؟ لەبەرەوەی کۆمەڵی هۆکار هەیە بۆ بەردەوامی. یەکەم، ئێمە 3 ساڵ پەرلەمانتار بووین. لەو 3 ساڵ یا ساڵ و نیوی کۆرۆنا بووە، بەرنامەیەکمان هەبووە کە لەو ساڵ و نیوەی ترا بە تایبەتیش کە مظاهرات هەبوو، تەشکیلی حکوومەت دواکەو نەمانتوانی وەکو خۆی ئەوەی کە ئێمە ئەمانەیە وەکو بنەمای سەرەکی تموحەکانمان نەهاتە دی بەو شێوازی چی ماوە بیتی؟ ئەوەی کە ماوە ئەوەیە کە ئەبێ لە بەغداوە بنەمایەکدا بنین کە بەغدا شوێنی خزمەتکردنی میلەتی کوردە، نەک شوێنی خزمەتکردنی دەسەڵاتی کوردی. ئەم دوو شتێک جیایە. ئێمە هەدفی کارکردنمان لە قۆناغی داهاتووە ئەوەیە کە شەڕە دەستوریەکانی بەغدا بۆ میلەتەکەین، نەک بۆ دەسەڵاتێکە بەو هەموو شێوازەی کە شکستی خواردووە گەندەڵە هەموو شتێکە هەموو سیفاتەکانی دیە. زائیدن لە سلکی پەرلەمانیە، لە کاری پەرلەمانیە، لە دنیای پێشکەوتووە، جۆ بایدن نزیکەی 30 ساڵ پەرلەمانتار بووە، جۆزف لیبەرمان هەروە بووە، جۆن مەکین هەتا مرد هەر پەرلەمانتار بووە. عملی پەرلەمانی، کاری پەرلەمانی پەیوەندی بە تەراکومێکی ئەمەلی خیبرەوە هەیە کە تۆ توانی لەو سلکە وەری بگری، لەو شوێنە فێری بیت و لەو شوێنە بتوانی ممارەسی کارەکە بکەیت. پەیوەندی بۆ هەیە، پەیوەندی بە وەک وڵە پارۆ چەورەکەی پەرلەمان. ئێستا باسی پاروشی بۆ کەم جاب بۆ خود بیسەرمێنەیانە. زائیدەن ئەوەیە کە من بۆ خۆم، من دکتۆرام لە زانستی سیاسی خوێندەوە، پرۆفیسۆری دەرم، چەرمانێکی کەمە ماوە بۆ پرۆفیسۆری. ئەمە ئیشەکەمە، ئەمە وەزیفەکەمە کە لەم بوارە ئەسپی خۆم تاو بدەم. ئایا پەیوەندی بە پارە و بەسەروەت و سامانەوە هەیە؟ من بۆ تەسەلمێنم لەم ڕۆژانە کە من بە هیچ شێوازێک وەکو خۆم وەکو ڕێبوار بە هیچ شێوازێک سوودم لە دارایی پەرلەمانی عێراق وەرنەگرتووە، چونکە یەکنانم هەبوو بێ لەگەڵ هاوڵاتی هەژار و لەگەڵ گەنجی ناوزانکۆ و لەگەڵ خوێندکاری بەشی ناوخۆیی و لەگەڵ خێزانی هەژار و لەگەڵ نەخۆش و لەگەڵ چەندان خەڵکی ترا بەیەکەوە بەشمان کردووە، چونکە ئەمە بەشێکە لە ئەخلاقیاتی کارکردنەوە. من بۆ خۆم پێشتر لە دوو زانکۆ و ڕێکخراوێکی ئەژنەبی پێشەوەی بم بە پەرلەمانتار کارم کردووە، وی پێویستم بە بابەتانە نەبوو لە ساڵی 2005ەوە. لەبەرەوە بابەتەکە هەموو شتێک بریتی نیە لە پارە. ئەگە مەسلەکە پارە بێ، هیچ پێویست ناگە خۆمان بەربژێکین وەکو سەربەخۆ. ئەو 3 ساڵە ئەچین لەگەڵ لایەنێکی دەسەڵاتداری خاوەن نەوت و خاوەن نفوز و خاوەن پارە ڕێکەوین، ئەو شتە بێتە پێشەوە، ئەو هەچی دەستکەوتێکە بۆ دێ. بەڵام ئایا دوایی ئەتوانی ئەخلاقیاتی کارکردن لەناو ڕێگەت پێەیە ئەو کارکردنە خراپە لەناو کۆمەڵگەکەتە ڕوود بێ بەرە ڕووی دەنگدارانی خۆبۆسی؟ ئەوە من نایکەم. زۆر باش دکتۆر. باسی ئەوەت کرد کە لە بەغداوە شەڕ بۆ خەڵکی کوردستانەکەم، بەڵام زۆر جاریش تۆمەتبارە کرێن بەوەی کە بە تایبەتی گروپی هیوا لەم دوایانە گروپی 15 پەرلەمانتارەکە ینی کێشەتان بۆ یەکدەنگی کورد لە بەغدا دروست کردووە، ئەو پەرتبوونەوەی کردووە کە مافە دارایی و شایستە داراییەکان بۆ خەڵکی کوردستان بۆ پێشمەرگە نێت، ئەگەر یەکدەنگ بوونای ڕەنگە زۆر شتی دیکە بەدەست بەهاتایە. ئەوە مەزاجی دەسەڵاتە لە ڕۆژی تێپەڕکردنی قانونی ئەجزی تەمیلی ئەجزی مالیەوەی قەرزەکە. ئێمە هەموو کورد لە دەرەوە بووین، ئەوە لەویا پیاوی باش بووین، بەس لەو قانونانەی کە لەو شتانەی کە پەیوەندی بە دابەشکردنی پۆستەوە هەبوو. لە ناچین یەک ڕیزیەک دروستکەین، کەسێک کێشەی هەیە ئەبێ پۆستێک وەرگێ، کەسێک لە حیزبێکەوە هێنراوە ئەبێ ئیشێکی بۆ بدۆزێتەوە. ئەو ئیشی من نییە، ئەوە پەیوەندی بە خەڵکی کوردستانەوە نییە، ئەوە پەیوەندی بە کەسەکە و بە حیزبەکەەوە هەیە. من یەک ڕیزیاکە ڕاستەوخۆ پەیوەندی بە ژیانی خەڵکەوە هەبوو بێ لە پێشی پێشەوە بووین. ئێمە هاوڕێکانمان لە هاوپەیمانی هیوە یەک کەس کەم و کورتی نەبووە لەم بابەتە. بەڵام ئەو یەک ڕیزیانەی کە بۆ دەستکەوتی حیزبی و بۆ تەندەرات و بۆ کۆکردنەوەی سارەت و سامان بۆ کەسێک و بۆ دانانی کەسێکی بێ خەڵک لە پۆستەکە، ئەوە نەک لەگەڵی نەبووین، ئەوە دڵنیاب لە داهاتوش لەگەڵی نابی. زۆر باش دکتۆر. تۆ سەربەخۆی بڵێ چۆن سەلمێنی سەربەخۆی بگاتێکدا پێشتر نزیک بووی لە بۆ نمونە سەر و کۆماری عراقەوە، ئێستش تۆمەتبارە کری بەوەی کە کاندیدی ئەوی لە پشتەوە بە ناوی سەربەخۆەوە، هەندێکی دیکە دەڵێن کاندیدی حیز بیت، ینی چۆن سەلمێنی سەربەخۆی؟ پرسیارێکی باشە لە کاتێکی باشیشایە. ئێمە کە چەند کاندیدێکی سەربەخۆ خۆمان تەرشیح کردووە، هەمومان خولی پێشوو لەسەر هاوپەیمانێتی یەک، لەسەر حیزبێک، لەسەر لایەنە کاندید بووی.
باور من وابو أو هاو بيماني أو لا يعني كي ما خو مناسك كان ديت كردوه لأسي طموحي خلق أنا بون بو دسكوت بكارين راون بو أملا لا بكارين راون نامي لتشارمو بيري نيوي أو لا يعني كي بالبشتي مني كتشو بار لاي بارتيو شو الرجل هو بيشي شو نيوي كتري لا لاي كتيبو لبر أو منم بسر بخو معمته أو منم لير سلمان دم كخوم نفروش أو منم سلمان دم كما أنت رخو نفروش أوي كم أوي كباسي لا أنا كأكم لا أنا سياسي أوي كشوت أنا وبارتي وشوت أنا وشوت رخو نفروش أوي منم وكو خوم من باسي خوم أكم أو منم وكو خوم معمته وكو خوم لبري خلق أبوه برقديم لخلق كرتوه وحر واجع بين ما بو بسر بخوم لبروي باوري كم بود روز بو كبشي زوري حزباتي همويناش شو كحزب من هي حزب مرد دفاع لخلق كان اما جوری که لعبی سیاسی نیه باوری او کسانی دنگ به پارت و چیتیان به پارتی ندن، اوه دنگیم ببند و دواتر پالپشتی بونمون جناب پالپشتی در سیاست کانی چیتیان لانی کم سرکوماری است. من پالپشتی در سیاستی ملت هم کم. ایشی سلمیان موس سلمان دیشم با سیاست که من پیای ملتی خوبم، پیای کز نبم. بله من رفیقاتی جا کم ول سیاست تو رفیق می. بله من گس سیاست کی تو ذر نکوکم. بلام رفیقاتی کم بریتیل رزگرتن بریتیل پیوندی که کاملاً بلام لکه سیاست که تحت سری از خان نکوم. اما جیوازه ل مسئله بابتیتر. مسئله پیوندی به هیزو جیر امی نهه. اگر تو اما بکی حتما نبیت و بکی کسی که مصلحتی بی دل جنابت. آبی او کسی که مصلحتی بی من اگر مصلحتی بم هر اصلا خوب پیویی نگه خوام آب جیرم. بعد چندین میلیون دلار جیانی خوام و مال من الان مزامن کردو. لما عالی خوام داشت. بیان بردست. بالای قربان من جاری کی تجربه کردم. اوفریم صوت بردست. و باشه با بالگش ایتر مجبورم لما دو بالایی که ما با بالگا کانه خم بردستان که چون علی تو خود او بنوس او تم جاری کی تر امنیه نشده. اما لعنت هزی دسلطداری کردی او. یکی. و لعنت هزی دسلطداری عراقی شو. یکی. هفته دعاتوی بینی. و بوم پیام متونو توم اما جاری خون بدوری مزانم پارتی اوت بکه ای کتی بوی کردی نه بدوری مزانه پارتی بوی کردی بکس بدوری مزانه تو سعی که بو لورقه که بو تسلیمیم که چون آله امانه چیت ای هلب جیره با مرجی تو انتیماب کی لپی نام هدفیا حفظی ده تو با بالغی خم بردم خلقی کردستان و زایدن آبی بو خلقی کردستان رون بیا که یه ما پیام متون هر یه ما لو بابتنین کن رختان سدانه بداخوا که هندی کس لناو هیز اپوزیسیون کانو لناو معارضی پیشوا آوانا نرموشل خویان تسلیمی امده صلاحت گندلا کرد اسبوا بنریتی کپیان وای همو کسی که ناراضیه تو آبی قابلی آواه من امر رو لگل جناب لیرم مقابله کم روزی بیستوی کینویا روزانی دهاتو بیز روز دوای است انتخابات کرده و نتیجه جرتوا و دهاتو شی بینی تو کمن به هیچ جورک پیوندی لگل هیچ هیز و گروپی که دسلاط عنیه و نام بی تنها پیوندی راست خون لگل میل تکم. لسلمانی سرای کی زور سر او هشده کرسی هست. پیدوای سر با خوکان دتون دنی خلق بوده زبانم. خوشبختانه اویکه اتین ناو خلق. خلق باوری با ام جوره لحشی اوی حکم رانی لکرسان نماو. و خلقی او باز نی من کبر دام لکمان تاکت ام لگل یانا. پال پشتی چی جوریان بو ام برای خویان هیا. دل نیاشی آنها که موقع من جگل وی که با نوینری راستقینی خلقی کردستان هم خلقی کردستان هر وها نوینری کی عزاو چالاکی ناوچکه آنها بام باز نکه چی هم بود که چی بالای نکام پیدا کرد که بالای نیزور گوره با خلق دری لالان حزب کانو لالان بربرجر کانو بالای نی تو چی با خلق مرا ساعت یک اعلانی پروژه کی گوره من هی کور من گرتو لام خلی استا با پارسگای ساعت یک کنیو با پارسگاه سلیمانی، با شهر سلیمانی، بابت یکی که نبوده لمنجو شهر سلیمانی. اما هر براسی پیاد بودم. اما سلیمانی تنها یک خستخانه سوتایی بچوک من هیا. اما بری 4 میلیارد، 350 میلیون دینار من ورگرتوه لری وزارت پلاندانی عراقی و با نیوی درست کردن نیوی خستخانه سوتایی است. تماشا که با خلقی شهر باشر بکرتی. با خلقی شهر باشر که بازنه کی گوری که بشه کی گوری لبازنه که من پیان الیم امل ماویا پاسپورتی دو پاسپورت من کرده ولی چمچمالو لپیانجون به هاوکاری بر پاسپورت کانی سلیمانی یعنی پارتی جلوی ایما کرد من که تجلوی ایما کرد من نرانی کرد ل حکومت عراق دلن ایما کرد من وزارتی ناخویارم میکنم با چی او کرد بام جنبه بله با خلقی شهر باشر
من کار لسر کردنەوەی بەڕێوەبەرایەتی پاسپۆرتی شارباشدارەکەم بۆی لە بنی دنیا ئیشی جەناب ئەوە دایرێکی فیدراڵیە ئیشی منە ئەبێ بچم بە حکوومەتی عراقی بڵێم فەرعێک لەوێ بکەرەوە ئیشی پاسەوانی سنوور ڕاپەڕێنم ئەوە زایان چاگەکەم گومرکی سلێمانی کە کێشەی گەورەی هەیە بە مەلەف بردومەتە بەردەمۆزیری ناوخۆ بەدوایە چووم کۆمەڵی خاڵم بۆ چاکردوون کۆمەڵێکی ترماوە بۆیان چاکەم دایرە فیدراڵیەکان دیفاعی گەوریان گەورەم لێکردوون بەردەوام ببم تا کێشە سەرەکیەکانیان بۆ حەلەکەم هەندێکیشمان بۆ حەلکردوون و بەردەوام باشە بەڕێز دکتۆر ڕێبوار کەریم سوپاس بۆ وی کە لەگەڵ ئەگەر دەنگی لە سلێمانیە دەنگم پێ بزانێت ناوەڵام من دەنگم لەولێرە سوپاس کاک دکتۆر سوپاس بۆ وی کە لەگەڵ ئێمە بووی